او رولانی کوردستان لە پاراستنی خاکی پیرۆزی کوردستان لە دەستی ناحزان و تاریک پەرستان بۆ تەوەردی سەر زبانی هەموو کوردێکی نیشتیمان پەروەر و هەمووان شانازی بەهێز و نیشتیمانیانەوە دەکەن و هەرچیەکیان لەدەست بێ بۆیان درێخی ناکەن. لەو چوارچێوەشدا پەیمانگای هونەرە جوانەکانی کفری ژمارەیەک چالاکی هونەری جۆراوجۆری نمایش کرد بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان. وفایەك بەرامبەر خەبات و قوربانیەکانی هێزەکانی پێشمەرگە و شەهیدانی جەنگی جتیرۆر، خوێندکارانی بەشی شاروی پەیمانگای هونەرە جوانەکانی کفری چەند چالاکیەکی جۆراوجۆریان نمایش کرد. پەیمانگای هونەرە جوانەکانی کفری بەشی شانۆ ئەمڕۆ وەک نەریتێکی ساڵانە، وەک نەریتێکی بەردەوام هەستاین بە ئەنجامدانی کۆمەڵێک چالاکی لە پێناو شنگال کۆبانی برا پێشمەرگەکانمان لەبەرەوەی جەنگ. لە ئەمڕۆیە ئێمە هاو هەڵوێست هاو ڕۆح بەکارەکەی خۆمان بە هونەرەکەی خۆمان ویستمان لێرەوە پەیامێک بە کۆبانی بگەێنین، ویستمان لێرەوە پەیامێک بۆ شنگال بنێرین، لێرەوە بە برا پێشمەرگەکانمان بڵێین ئێمە ڕوحمان لەگەڵ تانایە. یەکێک لە شاعیرە گەورەکانی کورد ئەڵێ هەموو شتێک لە جێی خۆی جێگیرە، خەنجەر لە کێلان، ئاگر لە ئاگردان، پیاو لە ماڵی خۆی، کە ئاگر برسکی سند و کەوتە سەرچیە ئەو پیاوەی لە ماڵامایەوە پیاو نییە. واتە ئەو دۆخی کە ئێستا بەسەر ئەم وڵاتی ئێمەیە ئەوەی بێدەنگە لێی بێویژدانە، ئەوەی هەستی نییە، ئەوەی ئەگەر خۆی لەبەرەکانی جەنگ نییە مناڵەکانی لەبەرەکانی جەنگ بێ، ئەگەر خۆی لەوێ نییە ڕوحی لەوێ بێ، ئەگەر ڕوحی لەوێ نییە بتوانێت دەستی هاوکاری بگەێنێتە برا پێشمەرگەکان. بۆیە ئێمە وەکو نەرمەندان، وەک شانۆکاران بەڕوح لەگەڵ برا پێشمەرگەکانین، بە هاوکاری، بە هیمەت، بەو کارە هونەری کە لە دەستمان دێ خزمەت بە کۆبانی، بە شنگال، بە کچە ئەتە کراوەکان، بە هەموو ئەوەی کە بەسەر ئەم دۆخی ملەتی ئێمەدێ و ئەم ملەتی ئێمە نەمرە و نامرێ. هەر لە درێژەی چاراکیەکاندا فیلمێکی دیکۆمەنتاری کە گزارشتی لە کمنداڵان و کەسوکاری شەهیدان دەکرد نمایش کرا. دواتری شانۆگەرێکی تایبەت بە قارەبانی و نەبەردیەکانی شەروانانی یەپەگا نمایش کرا. ڕۆڵەکەی من باس لە ئافرەتێکیە کرد کە لە ڕۆژی زەماوەندەکەیدا دێن ئەیبەن لە یەک جیایانەکەنەوە. یعنی تۆ گەربیێنی تە پێش چاو خۆت، ئێمە بە هونەر پیشانی خەڵکی ماندا کە ئەو ئافرەتەی کە لە کاتی زەماوەندایە کەسێک دێ ئەیبا، حاڵی ئەو ئافرەتە چۆنە؟ چی لێ دێ لەو کاتی کە ئەیبەن؟ چۆن چی لێ ئەکەن؟ بیسمان بۆ هونەرە ئەو پەیامە بگەێنین. زۆر زۆر پێویستە ئەگەر لە تەلەبە و تەلەبە بی، ئەگەر چی خەڵکی بیت و ئەگەر چی پێشمەرگە بی، ئێمە تەنها توانین بە هونەر دەری بڕین، ناتوانین وەکو پێشمەرگانە بچینە بەرەکانی چەنگۆ. پەیمانگای هونەرە جوانەکانی قەزای کفری وەک ناوەندێکی ئەکادیمی و هونەری لە ماوەی ئەم چەرمانگەی ڕابردوو گرژی و ئاڵۆزیەکانی نێوان هێزەکانی پێشمەرگە و چاکدارانی داعش چەندین چالاکی و جۆراوجۆریان نمایش کردووە کە سەرجەمیان گزارش بوون لە شۆڕشی و نەبەردی و قارەمانیەکانی هێزەکانی پێشمەرگە و ڕێزگردن لە شەهیدە سەربەرزەکانی جەنگی جتیرۆر. لە قەزای کفریەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. کۆمپانیای سۆمۆ برانەوتەی لە دوای ڕێکەوتنی هەولێر دەنێرێتە دەرەوە.